پێشمەرگە و کەسوکاری شەهید ئەو دوکاینەی کێکەتی و پارتی لە ساڵی 1992ەوە تا ئێستا لە هەموو هەڵبژاردنێکدا بانگەشیان پێدەکەن کەچی مەزلومترین مەخدوورترین و بریندارترین چین و توێژن پێشمەرگەکانی شاخ ئەوانەی کەچەکی خەباتیان دژی زوڵم و ستەم لەشان کرد ئێستا کە دەبینن خەباتەکەیان لەلایەن گروپێکی بچووکەوە بەلاڕێدا براو بە شەریعەتی شاخ و لەسەر حسابی گیانبازی و فیداکاری ئەوان گروپێک زوڵم و ستەم و گەندەڵی و دزی و هەموو جۆرە بەدکاریەک دەکەن ئەسەف بۆ ئەو مێژووە دەخۆن کە گروپێکی بچووک لەسەر خۆیان تاپۆیان کردووە تێکۆشەرە دێرینە ڕەسەنەکان ئەوانەی خەباتیان بۆ ڕزگاری نیشتیمانی کردووە نەک بۆ داگیرکردنی کوردستان و بۆ دزینی نەوت و فرۆشتنەوەی خەبات بە خەڵکی کوردستان لە هەموو کەس زیاتر هەست بەو برینە ڕوحیە دەکەن کە گروپێکی نابەرپرس لە ناخیاندا دروستی کردووە بە هەمان شێوە کە سوکاری شەیدان هەست بە برینێکی دەرونی دەکەن کاتێک دەبینن ئەو خوێنەی کە ڕۆنەکانیان بەخشیان بۆ هێنانەدی کوردستانێکی ئاوەدان و خۆشگزەران ئێستا گروپێکی کەمی نابەرپرس بازرگانی بۆ خوێنەوە دەکەن کە سوکاری شەیدان بە قوڵی هەست بەو غەدرە دەکەن کە بەناو شۆڕشگێڕەکانی شاخ لەسەر حسابی خوێنی ڕۆڵەکانی ئەمان کوردستانیان وێران کرد و ژیانێکی شاهانەشیان بۆ خۆیان دروست کرد.